کەم لە سەڵێکە خوێ پیوەکەم کە سەڵەکە پڕ بوو ئەمجا ئەی تاوێنمەوە دانێن سار دەبێتەوە سەرەکەی گرم و جاڕۆنەکەی گرمێ کەمە هیزە چیتان هەبوو دەواردان هەبوو ڕەشماڵتان هەبوو دەوارمان بوو چیخمان بوو دەواری زلەزرە هەڵەدرا لە هەر چوالەوە چیخە گەڕا یەک تۆز دریای تیا بوو سەلام و عەلەی قەڵای سرۆشک چەمی گەڵاڵە دەخیل بای شەماڵ سۆزەی سەلامم بگێڕە بە ماڵە و ماڵە لەدەی قەویلە بیدە دەست قانع و سابیر چەمی گەڵاڵە مامالی دەنگ و باس و چۆنە بەڵا باش محەمدتە نەبووخوا شکر باشی دەخوا بەدیاوێ وتیان تۆزێ جۆچکەکە گوران بووە بەخوا گوێیەکیانم ناوە لە باری کەی هەویرەکە شوێنە وەڵا سعاتێکە بێ سعات و نیوە سعاتێکە بێ باشە ئەمە خومرە شتی تیا هەویرە ترشی تێ خومرەی تایە سۆدەی تایە کەمێ شەکرە ودا بابزانم دەیەکانی دەوروبەرتان کوێن وەڵا وەکو دەوروبەرمان بەروەرد هەیە میرمام بەردەڕەشە ئەشکەوتان شێرە بەرەکانی سپیکەیە بە گرێزەیە کە هاوسنوور بی لەگەڵیانە مۆریاسە ئەمانە هاوسنووری لەگەڵیانە ئەڵێم ماشەڵڵا بەپێی شمشاڵەکە بێ شکر دڵتەڕی ئەڵا هیتر خواشە تۆزێ تعدیل و بایاخیشە با بزانێ